بەڵێ، سڵاوتان لێبێت. دیارە لە شەوی ڕابردووەوە لە کاتژمێر 8 لافاوێکی بەخوڕ دەڤەری سۆرانی وەکو هاوشێوەی سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان گرتۆتەوە. لە شەوی ڕابردووەوە ڕێگای ئیداری سۆران بە پارێزگای هەولێرەوە پچڕاوە، بە تایبەتی لە گەڵی عەلی بەگ. تاوەکو ئێستا ڕێگا نەبۆتەوە بەهۆی ئەو لافاوە بەهێزەی کەوا ناوچەکەی گرتۆتەوە. زەرەر و زیانێکی زۆر بەر ناوچە گەشتیارییەکان کەوتووە کە بینن لێواری ڕێگاکانی زۆر قوڵ کردووە، وای لێ کردووە کەوا چەند مەترێک خۆڵ لە شوێنەکان نەمێنێتن. لە ئێستادا تیمەکانی ڕێگاوبان سەرقاڵی ئەوەن کەوا ڕێگاکە بکەنەوە، لێواری ڕێگاکان خۆڵ و بەردی تێیەکەن بۆ ئەوەی شۆفێران بتوانن هاتوچۆی تیادا بکەن. ئەگەر کامێرمانەکەم تەسویڕی بکاتن، وەکە بینن لەم لێوارانەش زۆر قوڵ بووینە، وای لێ هاتووە کە چەند زیاتر لە مەترێک ئەم ناوچانە وای لێ هاتووە کە قوڵ ببێتن. لافاوەکە ئەوەندە بەهێز بووە، دیارە لافاوەکە لە خەلیفانەوە هاتووە، لەم چیانەی ناوچەکە هاتووە. لە کوری تەنجیش زیانێکی زۆر بەر ناوچە گەشتیارییەکان کەوتووە. لە شەوی ڕابردووە لە کاتژمێر 8ەوە تاوەکو ئێستا ڕێگاکان نەبوونەتەوە، قەڵەباڵغێکی زۆر لە دەواازەی سۆرانەوە هەیە. سڵاوت لێبێتن، ئەگەر بۆمان باس بکەی زەرەر و زیانەکانی ئەم ناوچەیە چین؟ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی چاکردنەوە پاراستنی ڕێگاوبانی سۆرانەوە نزیکەی 2 شەوە وەکو ئێشکگر لە کەمپەکانمان دەماینەوە، دەمانزانی بە پێی پێشبینیەکانی کەشناسی لافاو هەردەستێت لەو شوێنانە. بە هاوکاری کۆمپانیای کاڤین گروپ و ئامێرەکانی خۆمان هەر لە شەوی ڕابردووە نزیکەی کاتژمێر 8:30 دەستی پێکرد لافاوەکە، بە بەردەوام کاریان تێدا کردووە تاوەکو ئێستاش بەردەوامن. زیانەکانی ڕێگایەکە هەر بەخۆ دەبینی نزیکەی کیلۆمەترێک درێژی ڕێگایەکە تەنشتە شانەکانی بە هیچ شێوەیەک نەماون. بەلای ڕاست نزیکەی مەترێکی قول کردووە، بەلای ڕووباریش بە نزیکەی 10 مەتر پانی و مەترێک زیاتری قول کردووە. ڕووبارەکە زیانێکی زۆرشی گەیاندووە بە ناوچە گەشتیاریەکان و ستونی کارەبا و بۆڕی ئاو و تەواوی ڕێگاکە. ڕووبارەکە هیچ بەربەستێکی هەبوو وای لێ کردووە ئاو بێتێ؟ بەڕای من زیاتر گەورەترین هۆکاری ئەو ڕووبارە جیا لەوەی کە تەسک کرایتەوە لەلایەن شوێنە گەشتیاریەکانەوە. ئێستا ئەگەر زوومی کامێراکەت بخی سەر شوێنە گەشتیاریەکان دەبینی لە بن چیایەوە نزیکەی 10 مەتر هاتوونە بۆ ناو ڕووبارەکەەوە، یەکێکە لە هۆکارەکان. چی پێویستە بکرێت؟ چونکە ئێمە بینین ساڵانی ڕابردووش هەمان شت دووبارە بۆ، بەڵام زیانی ئەو جارە وەک ئەبینین زیاترە. چی پێویستە بکرێت بۆ ئەو حاڵەتانە لێرە دووبارە نەبن؟ ئەمە هەر شەوی ڕابردوو جەنابی سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران لێرە ئامادە بوو، پێمان ڕاگەیان ئەگەر بتوانین بودجەیەک تەرخان بکرێت یان ئەو شوێنە گەشتیاریانە نەمێنین یان کەناڵێک دروست بکرێت بە پانی 4-5 مەتر و بە پانی 6 مەتر و قوڵی 4-5 مەتر کەناڵێکی بۆ دروست بکرێت بۆ ئەوەی چیتر هەموو سار ئەو شتە دووبارە ئەبێتەوە. لە چەند شوێنی تر ئەگەر زانیاریتان هەبێت لە سنووری ئیدارەی سۆران زەرەر و زیان هەیە بە لافاو؟ ڕێگای گەلی ئەشکەوتە لە مێرگەسۆر، ڕێگا سەرەکیەکانی ڕێگای گوندەکانی سێلچێ مێرۆس لەو شوێنانە زیانێکی تەواوی بەرکەوتووە. ڕێگای وەرتێ شاوێدی کە سۆران چۆمان تقریبان کەمەک ئەویش زیانی بەرکەوتوو بوو، بەس بەو شێوەیە نەبوو. زۆر سپاس دەکەین، زۆر سپاس بۆ زانیاریەکان. بەڵێ، دیارە لە شەوی ڕابردووەوە بەهۆی ئەو لافاوە بەهێزەی کەوا ناو سنووری ئیدارەی سۆرانی گرتەوە، زۆربەی ڕێگاوبانەکان جیران و هاتوچۆ پەچی کەوت و هەر بەهۆی لافاویشەوە لە تەواوی قوتابخانەکانی سنوورەکە پشووی فەرمی ڕاگەیەنرا. ئەمڕۆ دەوامکردن لە هیچ قوتابخانەیەک نەبوو. دیارە وەک بینیتان و ئەم ئەندازیارەش ئاماژەی پێدا زەرەر و زیانێکی زۆر بەر ئەم ناوچانە کەوتووە، وەکو ئەبینن زۆر قوڵ بووە لێواری جادەکان. دیارە ساڵانی ڕابردووش کە لافاو هاتووە هەمان شت لێرە دووبارە بۆتەوە، بۆیە ئەوەی پێویستە کاتن وەک ئەم ئەندازیارە ئاماژەی پێدا پێویستە کە چارەسەر بۆ ئەم ڕێگانە بکرێت بۆ ئەوەی لە کاتی هاتنی لافاوە زیانی هاوشێوەی دووبارە نەبێتەوە.